ئێستاش کۆبوونەوە بەردەوامەوە لە کاتژمێردەی بەیانیەوە کۆبوونەوەکە دەستی پێکردو ئێستاش هەر بەردەوامە نزیکەی ئەنی زیاتر لە دەکاتژمێرە کۆبوونەوەی ئەنجومی سەرکردایەتی یەکگرتووی ئیسلامی بەردەوامە بەڵام لە بەرەوەی بڕیارەکە بڕیارێکی قورسەوە و بەشێک لە ئەندامانی سەرکردایەتی یەکگرتووی ئیسلامی باسییان دەکرد یانی ناکرێت بە ڕۆژێک بڕیاری کۆتایی بدرێت چونکە یەکگرتووی ئیسلامی کوردستان پێشتر ڕاپرسیەکی کردووە لە نێو مەڵبەندەکان لە نێو ئاستی کادر و لایەنگرانی خۆی کە بڕیاری ئەوانیش بزانێت ئەوان بڕیاری زۆرینیان بەدەستکەوتو بەپێی ئەو ڕاپرسی کە کراوە گوایە ئەندام و لایەنگرانی یەکگرتوو دەیانەوێت لە حکوومەت بکشێنەوە بەڵام بڕیاری کۆتایی لێرە لە ئەنجومی سەرکردایەتی دەدرێت کە 35 ئەندامە دەبێت و لەسەر سەی دەنگەکانی ئەوان یانی بڕیاری کۆتایی دەدرێت خۆ لە حکوومەت بکشێنەوە یا خودنا جا درێژە پێدەری کۆبوونەوە کە ئەمڕۆ مەسەلەن کە باسییان کرد سبەینێ درێژە دەچێشێت ئەمە بۆ ئەوە بووکە بڕیارەکە ینی قرسا ئەنی بەشێکەوە باز دەکەن بزوتنەوەی گۆڕان لە دو ساڵی ڕابردووە دو ساڵ خەریک بوو ئەو بڕیاری پێ نەدراکە ئاخۆ لە حکوومەت بکشێتەوە یان نەکشێتەوە 2000 دوای دو ساڵ بڕیاری کشانەوە لە حکوومەتیدا ینی ناکرێت یەکگرتووی ئیسلامی باسەوە دەکات بەیەک ڕۆژ ئەو بڕیارە قرسە ناکرێت بدرێت ینی زۆرێکی ئەندامانی سەرکردایەتی قسەیان هەیەەوە تا 35 کەس ئەبێ هەمووی تێڕوانین خۆیان دەرببڕن بەڵام بەعام بە شێوەیەکی گشتی یەکگرتووی ئیسلامی کوردستان لە نێوان دوو بۆ چوندا بەشێکیان پێیان وایە کە لە نێو حکوومەت بەردەوام بن چونکە لە دەستپێکەوەوان لەگەڵ بوونە بەشدار بن بۆەوەی بتوانن چۆن یەکگرتووی ئیسلامی لە کێشە سیاسیەکانە دەستێکی بەخێری هەبوو بۆەوەی نێوەنگیری لە نێولایەنە سیاسیەکان کردووە بە هەمان شێوەش ئەمجارە دەستێکی بەخێری هەبێ بتوانێت ئەم دۆخی کە دروست بووە بە یەکگرتووی ئیسلامی بتوانێت چارەسەری بکە بەشێکی دیکە پێیان وایە کە دەبێ بکشێنەوە لە حکوومەت بکشێنەوە چونکە دۆخەکە بە شێوازێک ئالۆز بووە بەڵام زۆرینەی قسەکان لەسەر ئەوە ناکە یەکگرتووی ئیسلامی کوردستان چەند مەرجێکی دەستنیشان کردووە بیداتە حکوومەتی هەرێمی کوردستان کە لە کاتێکی دیاریکراوە مەرجانە جێبەجێ بکە بۆ نمونە چارەسەرکردن بژێوی ژیانی خەڵک وە چارەسەرکردنی گرفتە سیاسیەکان و ئاشتەوایی نێوماڵی لایەنە سیاسیەکان بێت و هەروەها پاکسازیەکی ورد لە نێو لیستی موچەخۆراندا بکرێت بۆەوەی بتوانێت داهاتێک بۆ حکوومەت بگەڕێندرێتەوە بۆ بتواندرێت موچە و بژێوی ژیانی خەڵک وەک خۆی لێ بکرێتەوە بەڵام لە مودەیەکی دیاریکراودا حاکم بەشێکی زۆری ئەوانەی ئەندامانی مەکتەبی سیاسی و سەرکردایەتی لێرەنا ینی پاسەوان و ینی شوفێریان لەگەڵ من لەگەڵ زۆربیان قسەم کرد هەر ئەوها کە ئایا ئێوە وەکو کادر و ئەندام و لایەنگرانی یەکگرتوو دەتانەوێت لە حکوومەت بن یاخود بکشێنەوە باسیان لەوە کرد ئەگەر یەکگرتووی ئیسلامی کوردستان دیەوێت لە حکوومەت بکشێتەوە بووە پێش گۆڕان و کۆمەڵ بڕیاری کشانەوەی لە حکوومەتی دابا تازە ناکرێت کە یەکگرتووی ئیسلامی پاش ئەوان بڕیار لە کشانەوەی حکوومەتدا بێ هاوکار بێ بۆ ئەوەی بتوانێت مەرجەکانی یەکگرتوو جێبەجێ بکرێت و حکوومەت بەردەوام بێ بۆ ئەوەی هەڵبژاردن کە کرا لە سێ مانگی داهاتوودا هەڵبژاردن یەکلایی بکاتەوە دەنگی خەڵک متمانە بەو لایەنە بدا بۆ ئەوەی کورسی دەسەڵات بگرێتە دەست بەڵێ گۆران شاخەوان لە هەولێرەوە لەگەڵمان بووی سوپاس بۆ زانیاریەکانت